گەورە سلاوتان لەبێت بەڕێزان نزیکەی سەد پەرلەمانتاری ئێستا و خولەکانی پێشووی پەرلەمانی کوردستان لە بەیاننامەیەک داڕای دەگەنن داهاتەکانی ناوخۆی حکومەتێرێم لە خراپترینی حاڵەتدا بەشیەوە دەکات مانگانەوە بێ دواکەوتن بڕێکی زیاتر لەو بڕەموچەیی ئێستای پێ بدرێت بەیاننامەی و پەرلەمانتاران لە کاتێکدا حکومەتێرێمی کوردستان لە ئێستادا بە چەند مانگ جارێک نیوموچەی فەرمانبەران دابەش دەکات بە مێنەرێک لە بەڕێزان لە ستۆدیۆی سەرەکی دکتۆرە بەهار مەحموود ئەندامی پەرلەمانی کوردستان و ناسک تۆفیق ئەندامی پێشووی پەرلەمانی کوردستان هەروە لە هەولێرەوە شکوری شێخانی ئەندامی پەرلەمانی کوردستان تاوتوی ئەم پرسە دەکەین لە سەرەتادا راپۆرتێک دەبینین دواتر لەگەڵ میوانەکانمان درێژە بەم پرسە دەدەین تعداد دۆخی خەڵکی هەرێمی کوردستان بەهۆی سیاسەتە چەوتەکانی دەسەڵاتداران بەرەو خراپتر دەڕوات و نیو مووچەی فەرمانبەرانش لە کاتی خۆیدا نادرێت لە بانگەوازێکیشدا 87 پەرلەمانتاری خولی ئێستا و خولەکانی پێشووی پەرلەمانی کوردستان ئەوە دەخەنە ڕوو بارودۆخی ئێستای هەرێمی کوردستان لە لووتکەی داڕووخانی ئابووری و کۆمەڵاتیدایە هیچ متمانەیەک لە نێوان خەڵک و حکوومەت و خەڵک و حیزبەکاندا نەماوە ئەو پەرلەمانتارانە دەربارەی دۆخی خەڵک و مووچەش ئاماژە بۆ دەکەن داهاتەکانی ناوخۆی هەرم لە خراپترین حاڵەتدا بەشیەوە دەکات مانگانە و بێ دواکەوتن بڕێکی زیاتر لەو بڕەموچەی ئێستا بدرێت دەربارەی کەمکردنەوەی مووچەی فەرمانبەرانیش ئەو پەرلەمانتارانە پێیان وایە لە ئێستادا سەقامگیری سیاسی و کۆمەڵاتی لە هەر کاتێک زیاتر لەبەردەم مەترسیدایە و جامی سەبر و خۆراگری هاوڵاتیان لێی دەڕژێت بەتایبەت کە ئەو هاوکێشەیە سەلمێنراوە هەر هەنگاوێکی حکوومەت کە بەناوی چاکسازیەوە دەینێت زیاتر لەسەر حسابی دەستبردنە بۆ قوتی کەسانی کەمدەرامەت و هەژارەکان ماوەی زیاتر لە دوو ساڵە خەڵکی هەرێمی کوردستان لە بارودۆخێکی سەختدا ژیان دەگوزەرێنن حکوومەتیش بەردەوامە لە سیاسەتی سک هەڵکوشین و لەیانە سیاسیەکان و پەرلەمانتارانیش جگە لە بەیاننامە هیچ هەڵوێستێکی کردارییان نەنواندووە بۆ باشکردنی دۆخی خەڵک دووبارە سلاوتان لەبێت بەڕێزان سوپاس بۆ میوانەکانمان بەخێر بێن ناسخانەگر لە بەڕێزستانەوە دەست پێ بکەین دوێنێ ئێوە بانگەوازێکتان بڵاو کردێتەوە سەبارەت بە دۆخی خەڵک لە بانگەوازەکەدا باز لە بکەن کە بارودۆخی هەرێمی کوردستان گەشتۆتە لووتکەی داڕووخانی ئابووری و کۆمەڵایەتی بەڵام ئەو لایەنن و ئەو کەسانتان دیاری نەکردووە کە هۆکاری ئەمن هۆکارەکەی چییە بەناوی خۆی گەورە مهرەبان من سەرەتا باز دەوەکەم کە ئێمە وەکو چووک و پەرلەمانتاری پێشوو چووک و ئەندامێکی ئێستی کە لەناو حزبێکی سیاسی ئەممارەسەی ئەمانەی خزمەت بە هاوڵاتیانی خۆمان بکەین لە کاتی قەیرانە و لە کاتێکا کە ئەوە خەریکە زیاتر لە ساڵێکە شوێنێکی و پەرلەمان کە شوێنێکی تەشریعیە و شوێنێکە بۆ ئەبێ مەرجعی ڕسمی سیاسی و کۆمەڵایەتی هەموو لایەنەکان بێ بەگشتی کاتی ئەمە پەکی کەوتووە تۆ ئەتەوێ هەموو ڕێگامەدەنیەکان تاقیکەیتەوە تا ئەم وەز ئەبخی بەبارێکە و بیخی بەبارێکە لە باری مەسلحەتی خەڵک بێ بۆیە هەموو ئەو ڕێگەمەدەنیانە ئایا بە تەقدیمکردنی یاداش بێ وەکو حیزب ئایا بە تەقدیمکردنی یاداش بێ وەکو کۆمەڵی پەرلەمانتار ئایا بە هەوڵ و تێکۆشانی کۆمەڵە ڕێکخراو بێ بەیەکەوە گرنگەوەیە زۆرن ئەو ڕێگەیانەی کە تاکەکانی کۆمەلگای ئێمە و بەرپرسان و پەرلەمانتاران و تەنانەت ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی گرتوویانەتە بەر بۆی عەرزی وەزعی ئەم خەڵکە بکەن بۆ ئەم دەسەڵاتە بۆی بەم دەسەڵاتە بڵێ ئیتر خەڵک ئێستا لە ماوەی دوو ساڵە و هەموو ڕێگەیان هەر بێبەرهەم نەبوون تەواو تۆ ئەبێ لەبەرەوەی ئەم حکومەتە حکومەتی هەرێمی کوردستانە و حکومەتێکی بنکەفراوان بۆ هەمومان هەر پێنج حزبەکە بە تایبەتی بەشدار بووین لەم حکومەتە بۆ قەنەعەتمان وا بۆ لە خولێکە ئۆپۆزیسیۆن بووین و ئێستا ئەچینە ئەم دەسەڵاتە بۆی چاکسازی بکەین هەموو ئەو گەندەڵیانەی کە بە ڕقەم و بەداتا ئەمان خستە ڕوو بۆمان دەرکەوت ئەگەر لەم خولا بچینە دەسەڵات لەوە چێ بتوانین چاکسازیە بکەین و بالفعل ئێمە بەو نیەتە چ ئێمە چ بزوتنەوەی گۆڕان چ کۆمەڵ بەو نیەتە ڕۆشتینەوە ئەم حکومەتە کە ئێمە بتوانین لێ چاکسازی بکەین کەواتە هەریکیە لەم لایەنە سیاسیان خۆی بەخاوەنی ئەم حکومەتە ئەزانن نایەوێ ڕاستەوخۆ ئەم هەرێمی کوردستانە بشڵەژێ و پەرلەمانەکەی پەککەوێ و حکومەتەکەی هەڵوەشێنێتەوە و دیسان دەستی ئیقلیمی و نێودەوڵەتی بێتەوە ناو ئەم هەرێمە و نەک ئەسڵەن بەرەو دەوڵەت نەچین و دوولەت بین ئەسڵەن لە دلتە بین لەبەرەوە زۆر تەبیعیە لە هەرێمێکی کوردستانە کە ئەمە وەزعی سیاسی و ئەمنی و ئابوریەکەیەتی
تاکەکانی کە ئەیانێ بەرپرسیارەتی هەڵگرن ئایا ئێمە وەکو پەرلەمانتاری پێشوو یاخود پەرلەمانتارانی ئێستا کە بەڕاستی لە مۆقعێکی محریجان چه ئەحزابە سیاسیەکان کە ئەوانەی ئەندامی کتێب سیاسی بیا ئەویش بە هەمان شێوە لە مۆقعێکی محریجا لە بەردەما وڵاتیانە ئەوێ هەموو ڕێگە مەدەنیەکان بگری یەکە لە ڕێگە مەدەنیەکان تەقدیمکردنی یاداشتە خۆشتان بڕاتەوە کە یاداشت هیچ دەگۆرە لە ژیانی خەڵک مەفروزە ئەگەر دەسەڵاتێک قەراریە دەسەڵاتێکی دیموکراسی و مەدەنی بێ مەفروزەم شتانە تەسیری بەڵام ئێستا تەسیری ئێمە هەرچی ڕێ من وەکو یەکگرتی ئیسلامی کوردستان وەکو ئەندامێکی حیزبە وەکو ئەندام پەرلەمانێکی پێشوو خەریکە ئەو قەناعەتەم بۆ دروستە بێ نەیاداشت و نە ڕێپێوان و نەخۆپیشاندان و نەیاداشتی حیزب و نەئینسیحابی وەزیر و نە دەستدەکارکێشانەوەی وەزیر هیچ کامیان وا لەم حکومەتە ناکە مراجعەی لەوە ئەچێت تەسیرێکی کەمی هەبێ بەڵام تەسیرێکی واضحمان نەدی یعنی ئێمە وەکو یەکگرتی ئیسلامی کوردستان وەزیری کارەبا دەستی لە کارکێشایە ئێستا دەستدەکارکێشانەی وەزیری کارەبا بۆتە بەربەستیە لە بەردەم دەستدەکارکێشانەی وەزیرەکانی تر بۆ چونکە ئەڵین ئەم دەستی لە کارکێشایە بە هیچ جۆرە خۆی ئیشکالی خەڵک و بە تایبەتی کەناڵەکانی ڕاگەیاندن ئەوەیە کە تەنانەت ئەو هەڵوێستە جوانانەی کە ئەمرێ لە بەردەم لەبەر خەڵک تەنانەت گومانە خاتە سەر ئەوەش یعنی حتا دەست لە کارکێشانەوەی وەزیرێک لە نەتیجەی ئەوەی کە کارەبا گەشت بووە حاڵەت یەس لە لای خەڵک و خەڵک خۆپیشاندانی ئەکرد و نە سوتەمەنی ئەدرا بەم وەزارەتە نە پارە لەبەر دەستیا بوو کە من خۆم لە خولی پێشوو خۆم لە لیژنەی بڕیاردەی لیژنەی پیشەسازی وزە بووم ئەزانم ساڵانە چیمان سەرف کردو بۆ وەزارەتی کارەبا تا کارەبا بێتە 18 سەعات بێتە 22 سەعات کاتێک کە ئەم وەزارەتە تەسلیمی ئێمە ئەکرێ بە وەعد و عودا چکە ئێمە نە لە پاکێجەکانمانە هەبوو وەزیری وەزارەتی کارەبا وەرگرین لە بەرنامەمانە هەبوو چونکە شوێنی تر هەبوو خەڵکی زۆر بتوانە هەرچەند ئێشە ڕامان بوو بەس ئەمانزانی ئەم وەزارەتی کارەبایە بۆی پارەی ببێ ئەبێ ئیشی بە وەزارەتی داراییە بۆی سوتەمەنی بێ ئیشی بە وەزارەتی سامانە سروشتیەکانە بۆی پلانەکانی جێبەجێکرێ ئیشی بە وەزارەتی پلاندانانە بۆ ئەوەی وەحداتی کارەبا بەرهەمبێنێ ئیشی بە کۆمپانیا و شەریکەکانە کەواتە هیچ شتێکی وای بەدەستەوە نیە بەڵام ئیجبار کرا لە سەرمان بە کۆمەڵی وەعودات کاتێ سێرمان کرد هیچ وەعدێ نادرێ پێمان ئەسڵەن عەیبدار بن پێی تەمەسوتمان نەبوو بەم کورسیەوە ئینسیحابمان کرد من ئەم جومله بڵێم کە ئینسیحابمان کرد ئەوە تا خەڵکەکی کە تەڵەبیە کرد لە یەکگرت و واز لەم وەزارەتە بێنە دوای ئەڵێ دێلەژەر فشاری پارتیا وازی هێناوە یعنی لەبەر ئەوی لە مەخیلەی خەڵکانیە کەسێک بتوانێت بە ئاسانی واز لە کورسی وەزارەت بێنێ گومانە خاسەر ئێمە یەک دوو ئەم خەڵکە لە باتەوەی تەشجیعی بکا بۆی ئەگەر خەڵکێکی تروویستی هەڵوێستێ بگرێ بیگرێ بە عکسەوە کەناڵەکانی ڕاگەیاندن گومانەکە زیاتر زەخەکەن من ئەم جومله تەواو بکەم ئێستا بۆ بەربەستە لە بەردەم دەست لە کارکێشانەی وەزیرەکانی تر ئەڵێن کە ئەم وەزارەتەمان دەستی لە کارکێشەیە تەسلیم کرا بە کێ بە وەزیری سامانە سروشتیەکان ئەم وەزارەتانی تر و شەش وەزارەتی تریش تەسلیم کەرەوە بەڕێوەبەرێک ئێبا بەڕێوە هەر پارتی دیموکراتی کوردستانە کەواتە تا ئەو شوێنەی تۆ بە تەمای هەڵوێستێکی ئیجابی بی تۆ تا نەفەس ئێمە بێ لەم حکومەتە مەفروزە تۆ ئەم وەزارەتە ولابێ لانی کەم نەیەڵی گەندەڵی زیاتر ڕووبا نەیەڵی تەسلیمێکی چکە تۆ گەندەڵی ناکەیتەگەرمەوە لای بەڕێزت دکتۆرە بارزەناوشت بەخێر بێن دەمەوێت سوار بووی کەم ڕاگەنراوی بڵاوکراوەتەوە لەسەر دۆخی خەڵک و کاراکردنەوەی پەرلەمانەوە باز لە هەڵوەشانەوەی حکومەتیش دەکرێت دوای مەسەلەن مانگی گرت چاکسازی نەکرد بۆ سەرجەم پەرلەمانتارانی تێدانەوە ئایا پەرلەمانتارانی کوردستان مەسەلەن خۆشیان ینی هاوهەڵوێزنی کە بەیاننامەیەکیش دەربکەن و دۆخەکەوای لاتوە بەڵێ بەناوی خی گەورە سپاس بۆ جەنابتان بۆ بینەرانی کەناڵەکەتان سپاس بۆ هاوڕێم ناسکخان و لێرشە وسڵاو بۆ شکریەخان لە ڕاستیە مەسلەی کاراکردنەوەی پەرلەمان و چاکردنی دۆخی خەڵک و قسەکردن لەسەر دۆخی خەڵک ئەوە بەنسبەت پەرلەمانتارانەوە لە هەموو کەس زیاتر ئامانجا بە شێوەیەکی گشتی پەرلەمانتاران و بەنسبەت فراکسیۆنی گۆڕان و گۆڕانەوە زیاتر ئامانجا چونکە بۆ پەکخستنی پەرلەمان مووقفێک بوو کە پارتی بەرامبەر بە گۆڕان وەریگرتووە لە ناو هەموو حیزبەکانە هەرچەند بەڵێ بەڵێ ئەگەر بەرامبەر بە گۆڕان نەبێ بۆ بە سەرۆکی پەرلەمان و وەزیرەکانی گۆڕان مەبەستم لە پەکخستنی پەرلەمانە مووقفێکە ڕێگرتن لە سەرۆکی پەرلەمان مووقفێکە پارتی بەرامبەر بە گۆڕان وەریگرتووە بۆیە بەنسبەت گۆڕانەوە ئەمە ئامانجمانە ئیشمان بۆ کردو و ئیشیشی بۆ دەکەین و هەرچەند بتوانین ئەوە بۆ ئێمە ئامانجە لە هەموو تەسریحەکانمانە وتوانە و
بردوامیش ایشمان با کرد و با او بابته بلام به نسبت ام بیاننامه و که اما جهدی شخصی چند پرلمانتاری که بارزه لام خلش و خلی پیشوشا جهدی که شخصیه لرگی فراکسیونکانو نکراو لرگی سروکایتی فراکسیونکانو نکراو اما وکو سروکایتی فراکسیونکان دواتر بم جهده منزانی که به جهده که منزانی من خوم وکو اندامه که پرلمان او بیاننامه لاستی طموحی خوما نبي مو استا چونك ام برنامه ضعيفه برنامه كا بون منا بزقي مجامله پارتي تي اي علي بو علي هم تنها پارتي نيه كبر پرسلا دوخو گوزراني خلق همو حزب كان تريش بر پرسن اي اما حقيقتها اما عدالتها اما منطقه توبي گوراني كو يگرتوي كو كومله كا لدى صلاته نبونو استج امل لدى صلات دور خراوينه تواني اواني گورا يگرت تو کاملیش که لناو حکومت ما و نتوانی آوده صلات فعلیا نیه که بتوان قرآن کاری یک درس کن یکسانی کی به پارتی اما یک دوهمیان یکی که تلوش تانه که بعض لواک علی حزب کان دوریان نبود لچاک سازیا اما جن عدالتنا حقیقت یکا برامبر با حزب کانی ترجیح لپارتی بو چونکه اما زنین لخولی پیشوا اما لقل یک گرتو کامل وکو اپوزیسیون پاکیجی چندین پاکیجی چاک سازی من هبوا دو منتا حکومت لم خولی پرلمانی شا کم من نکردوا اما وکو گوران لقلوی لحکومتیش دور خرابوی نوان پروژه کی چاک سازی من اعلان کرد بوی حکومت استفاده لبکا فراکسیونی یک گرتو ل پارلمانی کردستان پروژه کی چاک سازیان دا چندین پروژه چاک سازی تر هبوا معقوله تو به حزب کان بلی بلا یعنی دوریان بولا چاک سازی دیگه لو تنها خالک تنها خالک کمن لو بیان نامه بدل مو تاییدم کردوا تن اویک دله دبی هول بدری کو بنوی کی پارلمان بکری و نصاب یاسای تا بک تنها خالک اویک من بدل مو ای خالق این تسبب پشتیوانی خالق به کاری مدنی بله بله پشتیوانی خالق ل کاری مدنیه ل کاری مدنیه بله همومن هر آوانیه که امضا کرده همومن ل برای خالق دین بله بشه وازه کی مدنیانه بشه وازه کی پدوان مجامله پارتی هم که دولا خدمت پارتی داره برنامه نعم كل على بعض لا هي لا خدمة بارتي داعي بلام أو جملة كدلة تنها بارتي نية بربرسل لا دوخي جزراني خلق أما مجاملة كي زقي بارتي بلى سباز تكلم دوت تقرأين ولا برسن أجر بسيني هبل لا شكري خان شكري خان زو سباز بو بجداريد لا برنامج كمان ده دمي وسترين زي برج سبارد بوي أم جورا لا برنامج دركدن لا برلمان تارا ونوا هيز لا جاني خلق دقورت ياخد زوجار باز دو که بوتی پارلمانتاران سازمان فراکسیونه که حالوی سکانی نکن بکردار یعنی حالوی سی دیکه و رگای دیکنیه که بتوان لیو بردوخی خلکی لیو باش کن؟ بنای خواهی گور مهربان سلاو لیو لبیوان برزکاند و سلاو لسرزم بینرانی برزو خوشویست بله ایبی پارلمانتار لاستی لحست کردم اما برپرسیارتیو و غبی بجیوی خلق ول همان کاتا اوسیان دیک خواردو مانا دلسوزی ما بو خلق اما هر حولک بی دست پیش خریک بی اما پال پشتی دکین زا امش پیمان وایا امش حولک ل حولکان ل هر پارلمان تاریکا پی وتراو بجداری بکه اما پیمان شتی چی باج بو بوی واجو من کردو پیمان وایا حولک ل حولکان و هیواداری یعنی زنجک به تایبتی به پارتی دموکراتی کردستان لو خو به آگاهی به آگاه بیتو بیر لگزارانو بارو بجیوی خلق بکاتو که خلق لو پری به طاقتی و به زاری ده و قیرانه کن روش لدوی روش برو زیادری و قولتری ده چب اما پیمان وایا هر چه حولک بده به پال پشتی بکید ولی رابردو ده حولی زور دراوه لدانشتن لگفتوگو لبیان نامه لعداش نامه لهمو هول کان کرا ولا اما پیمان وای اما چیه که لهول مدنی کان که پیوسته همو پارلمانتاران پالپشتی کن. بله زور باش سبارت بوی که زود در وکبار خان و کمال خالقی ترش رخنه لو برنامه دگری که برنامه کی لواز بونم نامو حزب کانی حاصل کدوم بیک و بعض لوده کمیان شریکن ل دسترات بونم نه بعض لوده کن که لودکی بردو خیریم گشته لودکی داروخانی عبوری کمالاتی بلام او تن دیار نیه کدوم که کی مثلا او دو خید درست کردوه و از نکن برنامه که برنامه کی لوازه
بله من منیش براسی هر سند واجوم کرد و قناعتشم با واجو که خوام هی و پیشم خوش بود همو پارلمانتاران واجیم کرد با و پیم وایل نه نور رو که کیا نده با باشی و داور رشت را با منیش سرنزو تبینیم هی هیچ براسی یعنی معقول نیه پارتی دموکراتی کردستان لگر لعنه کانی تر حاسم کریم من پیم وایل پارتی دموکراتی کردستان با پرسی کمو و برپرسی کامل لام دخی که استعلو همو قیرانه که لهرمی کردستان هی نکری هر دوشان همو لعیر کام بیک سال صعود بکری سیر بکری چه برپرسی کامل دبی امداز نشان بکری زیاتر آرسته او بکر با و برپرسی علت که بخره با استوی او و او کو به هر خان و تنام یقص کانی دوباره که با او سرنزو تبینی یعنی که برای زیان هی منش همان سرنزو تبینی مهوا و بلام هر سونی به بلا من لدو خاله زور بلام و باج ببوی جواجوم کرد خالی کم تداوی کرا و کل زیکترین کات پارلمان کارا بکریت و پارلمان بیتا شوینی یگلا کردنوی چشکانو و پرسنتوی نشتمانی کان لپارلمانا یگلای بکریت بتایبتی لمسری ریفراندوم و دستورو و کومل پرسیتر خالی دوام لان بجدار بوکان درفت یک مانگ بدن با حکومت که با آرستی ساکردنی بجیوی خلق کار بکنو و ام بدعی پاشا کوتا یا او تنهل دریا بلای کمیو زور کم بکریتا و چون که براستی ام بدعی پاشا کوتا لهیشوی لهیز یاسایگ لهیز کتابی چی آسمان لهیز عرفی که لهیز ولاتی که لهیز پر رایوی چی می جوات زگای نابیتا و که براستی ستمی چی یک زار گوری لخلق دکری بردوامی ام بدعا پاشا کوتا براستی زرر و زیانه چی یک زار زور بخلچی هرمی کردستان دگینه لروی مادی و معنوی و من ام دو خالم زور بلا و باشا و لکاتی که اما بوترا و بلا نسیاسی کن درفت یک مانگ با حکومت بدن اگر بم آراسته کاری نکر او داوی حلوشانو بکن دیار حلوشانوی حکومتیش بدو خال دبی بدو شیواز دبی یا او تا سروچی حکومت دز لکار بچیشیتا و یا او تا پانزا نیوی وزیرکان استقال خویان پیشکش بکن او بشیوی چی اوتوماتیک اگر نیوی وزیرکان استقال پیشکش بکن او حکومت هل دوشیتا و پیست حکومتی چی تر دروز بکری که لخزمتی خلکو ساکردنی بجیوی خلق دابی دور باش اگر بکرتی والا امیو پرسارش من دیتو و سبار بوی کلم برنامه باز دو کراو که دهاتی ناخوی هرمی کردستان لخرابترین حال دایستا بشی موتصدکا اگر بشی موتصدکا بو حکومت بمشیوی معامله لگل حاولاتیان و متخورانی هرمی کردستان دکات بله اما دلنیاین لواي که دهاتی ناو خوب باشی اگر دهاتی ناو خوش باشن که ای او همون نوت دفروش ره اما ل یهی ل کاتک دکه کات پارلمان کارابو برس وزیر سامان استروش استیکان بانجی ناولی پارلمان کرا با کمال داتا باسی اوی کرد و تی تنها اب قیرانا ماوی تن مانگ یک برداند بله ام لیش یه چی 2015 هیچ یه شیک من نامینه روزانه دتوانین 1 میلیون برمیل نود بنرین بودره وی ولاتو و بیفروشین من براسی زور سیره استا خریک اما دگین به 2017 همو بوسونه کن و همو بدواداتونه کن اما جبوده کن که استا لهرمی کردستان روزانه زیاتر له 100 برمیل نود دفروش ری و آو نوتی که دفروش ری دکات لصدان شانزی همو نوتی عراق که دفروش ری بوتی عراق دتوانه بو نوتی که دیفروشه موتسو بجیوی پانزا پارزگا دابین بکالا ججنانه پیب دا ای بوتی هرمی کردستان که لکاتک دا لصدان شانزی او دا هاتی دیتا دستی زگ او لفروش نی نوت ای دا هاتی ناو خو اما دلنیای نکر بجدکا بلکو زور زور لوش زیاد را براستی اوی سیره اوی زیگای پسیاره نازم پارتی دموکراتی کردستان اما چی سیاستی که پیاده دکا بوتی خلق آزار دادا بوتی شر عصاب لگر خلق دکا بوتی شر درونی لگر خلق دکا براستی زور زیگای پسیاره یعنی ام پسیاره الا اگر للای خویم بی در من ببروی خوم یقینم هیا چون یقینم بو هیا که خواه چی تاکو تنها هیا او یقینم هیا که پاره چی زور هیا سرت و سامان و زیر چی یک زار زور هیا بلام دابشی ناکن و خلق برسیده کن بلا سپاس اگر دواته گرین و لای برزن ناس خان سبر بوی که لو بیانامی ده باز لکارکنوی پارلمان کراو تو یعنی است اگر یکم خال ام خاله یعنی کارکنوی پارلمان چی لجانی خلق ده گوره توان رکشکانی خلق تر اثر بکرید من سرتا حزکم باز لو بکم خوزگی او هنگوانی که انریه
مشغول نبین به هنگ رخناد مشغول بین باوی که چون امشتانه جگه بگرن ام برنامه تفاصیلی چونه من نش مزار تفاصیلی بلام اگر تنها او خالی تاجه بجیب کره که کاراکنوی پرلمانه که من خوام بخوام یکی لگلی کنم چند لپارتی این پارتی دموکراتی کردستان شتی که زور ناقانونی و نایسایی کرد که پرلمانی ببریاری که سیاسی پک خست اوانه ابو او سیلانی که پیشتر اپوزیسیون بون و استدوانیان لسروکاتی پرلمان بون به همون ایشی هم کرده بوی دز نبن باش که ابیت مایی پخصنی و پرلمان همه یک پیدوی حالا بون دستیم بوی اصلا سروکاتی رین زهین چی من حزنا کم بابراشکای بو بینران بس بو اوی هر کس بزانه کاتی که تو آلی همو من بشمان هیا همو من همانه دو سال پرلمانی کردستان پارتی دموکراتی کردستان یکی اجتماعی کردستان او منتهیه پارتی دموکراتی کردستان یکی که اجتماعی کردستان دو حزب بون خوانی خباتی خوان خوانی جماعی خوان بلام 20 ساله بجدارن لدروس کردنی همو قیرانه کلا کبوانی کسه او منتهیه لی اما تو سرم سی حزب که یکی هم بزوتنوی گران 2009 خوی اعلان کردو حزبی بزوتنوی که مدنی بوا یا گروسی سامی کردستان که حزبی که مدنی رو نوچه رو کمالش کل 2000 حزبی که مدنی ایشگا ام سی حزب لأپوزیسیون آبوین و ازانین هیچ تک بقدر پرلمان اسا اتبه اسا ابوه وزیری سامانه سرشتکان شر جربه تاعت پرلمان ابو اسا سی بودجه تصدیق خرایه قینا پارنیه بس ابواب بخملين ري تا اما بزانين او تا استك برلمان بك خراوا ام همداهات هي هركز بخوي رقم الله راس الرابورت هي بس شو كشيني كي شرعينيا تشريعي وري قانوني دنيا كان بو جاي تصديق كرد بي ورجعنا الرقم كان بخي تبرو كواتا اما دو صاليش برلمان هبو بو جاي كان تصديق نكرا كواتا دان بنين بوي که اما هر یکی کمان بشی کمان هی لا لاموز ایکی ستیم بلام بشی بزوتنوی گران و کامل و یا گرتو گناح های کسان کری با پرتی دیموکراتی باشه زور نشتاو لگل اخسان زور باشه بلام زور گناح های کسان کری بدیاری کری او چوار لیانه او چوار لیانه بوی راشکاوی لگل بینه پیدوی حالا بون که دستیم بوی اصای سروکاتی ریم برد که پرلمان لی پخر نه نه دست بردن بوی اصای پروژه سروکاتی ریم حالا نیه چون که اکوتین فراغی قانونی و ابو نه آخر بعد پیاد بلم ابو پارتی دموکراتی کردستان خوی مشهود یا ساکی بخواده خوی بوده سرکاتی هریم بشی کی منه حصی منه لمحاصصا بری کوتوا برو او اشین فراغی یا سعید رو سبه مفروض خوی پروژه تقدیم کده که خوی تقدیمی نکردو ام لعنه نبیه که پروژه ان تقدیم کرده هیچ مشکلی اکتا ایرانیه بس لو شینا که احساس کریه خیلی که یعنی ازن ره چون که بتایبتی یکی کیو پارتی و گران که بشه که رئیسیان لیکی تی جابوتا باش معامله یکتریان کردو ام دو حزبه چلا در و که خباتیان پیکاو بوا که دواجار لحکومتی شا پیکاو بون جوان یکتر اناسن ازانن چون شرین آخویان کردو او همو کشتاره کرا او همو شهیده درا دواتری شرحات نوستر میزی گفتو گو بلان بو همو عیبو کمو کرتی که بشانی خلق مانا لبرو ابو اوان زیادتر لیگرتو کامل تمسکی هم کرده بایی که نیگن اوی پرلمان پک خریکاتی که بریا را دری و همو حزب کن اتفاق کن لسر اوی کوبونو که تأخیر کرده با دور روش تأخیر کرده اما نابه کس دلی بی ایشه اما رخنه که به همان دستی بخی نسر بلام دی سر می جیلم دنگ مخوان پال دنگی به هر خان زور به معنای هلو رخنی سی حزبی مدنی که هیچ ده صلاتی که نبوه بشه که نیه لدرس کنی قیرانه کن تو بی یکسانی که بلا کاتی که و او تره بو اوی ام بران بر جوانه زنه تو به هلو که مکرتی هنی خونه زنی ابو پرلمان کاره لبرو اگر ابی اداشته ایمه تنها اوی تیابه که داوی کاره کنه این پرلمان کره و که همو اوانی تی که داوه کره پی مایشتی که باشه بلا زور باشه دکتور بس بلا سبارة كاركنوي برلمان دتواني تي لجاني خلق بغوري يعني يا خود بو انگه عملنين راو بو ام پرساگر شتيق لجاني خلق ده غوري بله پیشوا منمه باز لو بکم که مسئله دز بردن بو یاسای سروکایاتی هرم یکی که لئیشکانی پرلمان اما لبردم فراغی که یاسایو دستوری آبوین که نمانی شرعیت بو سروکی هرم لنوزده مانگا
اگر پارلمانی کردستان داوای له همو فراکسیون کان کر ک پروژه پیشکش کن به پارتی مانود او واجب ای او یکم فراکسیون پیشکش کن پروژه اون پروژه هم پیشکش نکرد بو پارلمانی کردستان واجبی بو کا و واجبی پارلمانی کردستان بو پیروی نو خو پارلمانی کردستان یا سبرکارکان جبه جب کا کلمه زیاتر هیچ نه کردوا و واب زنم کاتی اوش حاتو کیتر اما هولی او بدین کا هی بمؤسسه ساتی کردن ی حکمرانی لولاته کمانه بچسمین چاوری او نبی حزب کان قرار مان بوبدن داخو اوان داومن لیدکن تاجیلی کوبونو کین یا تاجیلی نکین پیوست اراده حقیقی بگرن رتو بودنگی خلق او هدفی ام خلی پرلمان بو هین پخستنی ام خلی پرلمان لو بو کا وستویتی پرلمان پرلمان کی حقیقی به د صلات حقیقی تیابه چونکه ل 25 سالی رابردوا ایمن لناو پرلمان د صلات حقیقی ما نبو لای حزب کان بو ایمه وستمانه او مودیل کو تای باشه پیدا و پارلمان و باشتر و واجب دیان بندام بوده. بله جا اگر حزبك هي لهريمي كردستان كبتوندي روبروي امن نهج دبيته ونهجي بمؤسساتي كردني حكمراني ونهجي هين جيرانوي د صلات بموقع د صلات او دبي بهمو معنا وبهمو حزب كان حول بدين ك هين ام تيرواني ام حزب بغورين بري جاي مدني برگای مدنی ها ول بدین که تروانین ام حزب بگورین سبارت بوی کدلی کارا کرنوی پرلمان چی ل جیانی خلق دگوره طبعا او پرسیاری که یعنی پی موای پیوستی با همو کس دزانه چون که بو پرلمانی کردستان هین دو ایشی رئیسی هی بریتیه لیا سادانان و بریتیه لرقابه جگل تصدیق کردنی بودجه ام لپک خستن اینجا جگل و پرلمانی کردستان سرچاوی شرعیت بو همو دا صلاته کانی تر بو بو سرکاتی هریم بو حکومت بو همو دا صلاته کانی تر بویا لپک خستنی پرلمانه یعنی ام پروسانه هموی لحریم کردستان پاکی کوتوا پروسی یا سادانانت پاکی کوتوا پروسی رقابت پاکی کوتوا بودجت نیا یعنی نیونرایتی خلق نیا مثلا ایسا ایما نیونری خلقین بلام لبر اوی که پرلمانه کمان پاکی خراوا داوکاری کانی خلق وردگرین شوی نگنیت یا مناقشه بکنو بگین بریار تیا لسر بویا کاراکرنوی پرلمان یعنی سرچاوی شرعیت لا گیرانوی شرعیت بو همو دزگاکانی تر لگل پاک خستنی پرلمان شرعیتی همو دزگاکانی تری لجر پرسیار یعنی پیدوی اجانی خلق باش ده بگرد امرو بونونو برای بده پرلمان کارا بکریتو؟ بله جا خو پرلمانی جگر کارا بکرته و عصای سحری پینی و لفظایی که تری شده نبازه یعنی هر اشه تو ام فضایی کتیاتی بوی ایم پیویس من باو هیا من پیویس من باو هیا اضافه بو کارا کرنوی پرلمان پیویس من باو هیا که تیروانین و عقلیتی حکمرانی لحریمی کردستانه بگواره هر کاته تیروانین و عقلیتی حکمرانی توانی من گوران کاری تیاب کن او پرلمان ایشی خوی بکا حکومت ایشی خوی بکا حزب ایشی خوی خویب که دسالاتی دادواری ایشی خویب که او که تا ایم دتوانین بلین که گیشتونی تا اوی که بتوانین شتیب کین بلام لگل اوشا اما معنی او نیه که کارا کرنوی پرلمان منتیج نبه هیچ نبه کارا کرنوی پرلمان بو کمال گیاسا بو رقابه حکومت بو امانه طبعا تأثیر دورو تأثیری خویده بی و کارا کرنوی پرلمانیش پیویسته که من پیم واعده بی ام چوار حزبه ایتر واز لهنگاوی قصه و بیاننامه و اوشتانه بینن ام چوار حزبه اضافه با بزوتنوی اسلامی و حزب شیوعیش فراکسیونکان یعن لپرلمانی کردستان آنده من زنیاریم ها به اوانیش موقف یعن زور ایجابیه به همو یعنو 60 پرلمانتر یعن هیا دو کسی یعن لدستی سروکاتی هیا بوی پیویستا و لپیروی ناخوی پرلمانی کردستان ریگا پیدرا و که کوبنوی پرلمان لدروی هولیر بکری ریلی نگیرا و ریگا پیدرا و بوی پیویستا بزوترین کات کو یعنی بگن او قراری ام چوار حزب ام ام شش حزب پیوست کو بنوب کن موقف خو یان رون کنوا و کو بنوی پرلمان انجام بدن و متمانه لم حکومت بسنه چکه حل وشانوی حکومت من حزه کم اشاره بو واتر کات پیدم سپاسم کات ناورا بینرانی برس ناورا کی کورد ورگی دواتر دگر نولاتن لگل مام مننا
دوباره سلاوتان لبید شکری خان اگر بگرین اولای برزد دکتور بار باسی لو کرد استاد چاره سره که ویژوه که کبنوی پارلمان با کارا کردنوی که پیوه ببشه و لشه وکن سودی دوی با باش کردنی بجه وی خلق اوه که لدر وی هولیر کبنو بکرد با چی تاکوی استا مثلا او چوار لانه هنگاوی کرداریان ناو لو باره ایا هاورانین لسر او پرسه؟ بله دیار اما زور هاورانی لسر کارا کردنوی پارلمان و دانشنکانی پارلمان بلا من پیم وایا او چشانی که الهرمی کردستان هن وکو زنزیره وکو سلسله بیکو بسراینو اما گریمان اما لکرکوک دانشنک من ساز کرد و نصاب تاوبو ایا او یاسای در دکره چه امزای بکا دوای اگر یاسا در کرا یاسا در کرا ایا دسی تا بواری زیبا زیکردن اما ازمون من هی لرابردو لرابردو دا چندها یاسا من در کردو بور من یاسای صندوق که دامزراندنی صندوقی دهاتی نو تو گاز که دو درفت دو کد بود دامزراندی که دی هشتی 2015 بو اما سالشی زیادتر بسر داته پر تا استاد زیبا زیر نکراو یاسای بوزی حزبکان دی ها یاسای تر یاسای خوبشاندان دی ها یاسای تر مانه من پیم وایا هر دانشنه چیز بکره اگر لانه سیاسه که نگو نیکتر اما اکامی چی نبه در انزامی چی باشی نبه باشه بلا شکری خان دیار الحریمی کردستان اوی اما در بینی معنی تا استا بلا یعنی برازت پیدوانی اگر مبدعی هیس که پیاده دکره بلا برازت پیدوانی اگر او چوار لانه یعنی تابتی هاورا بن بیکوا در توان بجورگ لجورکان اگر هاو دنگ من پارلمان کارا نکره تو پیدوانی من پێم وایە ئەو چوار لایەنە پێویستە بە زووترین کات سازش بۆ یەکتری بکەن لەگەر پارتی دیموکراتی کوردستانە دابنیشن بە هەر شێوازێک لە شێوازەکان بێ من پێم وایە لەم قۆناغەدا سازش کردن و گفتوگۆکردن لەگەر یەکتری زۆر زۆر پێویستە نازانم بۆچی ئێمە ئامادەین بۆ خەڵک بۆ وڵاتانی دەرەوە سازش بکەین هەموو تەنازولاتی بکەین بۆ ئامادە نەبین لە ناو خۆ بگەین بە یەکتری سازش بۆ یەکتری بکەین تەفاهم بکەین لە یەکتری تێبگەین گفتوگۆ بکەین من پێم وایە ئەم چوار لایەنە لەسەرەتا پێویستە بە زووترین کار لەگەر یەکتری دابنیشن پرۆژەیەک بخەنە بەردەم پارتی دیموکراتی کوردستان لێک نزیکبوونەوە هەبێ گفتوگۆ هەبێ لەم قۆناغەدا بەڕاستی ئێمە زۆر پێویستمان بە لێک نزیکبوونە و لێک تێگەیشتن و کاراکردنەوەی پەرلەمان هەیە و دوازار پەرلەمان دەبێ بێ بە شوێنی یەکلاکردنەوەی سەرجەم کێشەکان چونکە بە پێی یاسای ژمارەیەکی 2005 ئاماژە بەوە کراوە کە بە شێوەیەکی زۆر ڕاشکاوانە پەرلەمان شوێنی یەکلاکردنەوەی هەموو پرسە نیشتیمانی و نەتەوەییەکانە بە تایبەتی پرسە گرنگ و هەستیارەکان من پێم وایە هێشتا دەرفەت لەبەردەم پارتە سیاسیەکاندا ماوە دانیشتن بکەن و گفتوگۆ بکەن و کێشەکان بە ئاشتییانە حەل بکەن و ئیلا ئەگەرنا من پێم وایە ئێمە هەموو وەکو ئەو وایە هەموومان لە ناو یەک کەشتیداین ئەم کەشتی ئەگەر کوم بێ غەرق بێ هەموومان تیا دەچین و هەموومان تیا زەرەر دەکەین هەرکەس زەرەرەکەش هەرکەسە و بەقەدەر کە ئێستا لەم حکومەتە لەم کوردستانە سوودی بینیوەوە لە هەمان کاتە مەسلحەتی زیاتر تێدا ئەو زیاتر زەرەرمەند دەبێ بەڵام یەکگرتوویمان لەم قۆناغەدا بە تایبەتی کە بەڕاستی من پێم وایە کۆمەڵی پێشهاتەیە کۆمەڵی گۆڕانکاری گەورە بەڕێوەیە بە تایبەتی دوای کۆتایی هاتنی شەڕی موسڵ و داعش ڕەنگە کۆمەڵی کێشەی گەورە بە تایبەتی حەجدی شەعبی ئەوانە ڕوو لە هەرێمی کوردستان بکەن و تەسلیح حیسابی خۆیان لەگەر هەرێمی کوردستان بکەن بۆیە ئێمە پێویستە یەکگرتوو بین لەم قۆناغەدا هەر چۆنێک بێ گفتوگۆیەکان دەست پێ بکەنەوە بەڵێ زۆر باشە سەبارەت بەوەی کە تا ئێستا مەسەلەن ئەو چوار لایەنەکە پێشتر بێکەوە پرۆژەیەکی هاوبەشانە و دەمەوێت بەڕاشکاری وەڵام دێت هەموویان ئێستا ئەو چوار لایەنە یەکێتی کۆمەڵ گۆڕان یەکگرتوو هەموویان هاوڕان بێگ ئالیات پەرلەمانی کوردستان کارا بکرێتەوە یان یاخود ئەوانیش تێڕوانی جیاوازێنەیە و دیدێکی یەکگرتوویان نییە بڵێ من پێم وایە هەر چوار لە هاوڕان لەسەر کاراکردنەوەی پەرلەمان بەڵام کە بە بڕیارێکی سیاسی لەلایەن حزبێکی سیاسیەوە پەک خراوە ئیتر ئالیەتەکە دەکرێ بۆچوونەکان جیاواز بێ ئالیەتەکان و بۆچوونەکان زێ بەڵام دوازار دەبێ بڕیارەکە یەک بڕیار بێ من پێم وایە ئەم چوار لایەنە ئەگەر زدی بن بە تایبەتی یەکێتی نیشتیمانی کوردستان دەتوانێت زەختی زیاتر دروست بکا دەتوانێت فشاری زیاتر دروست بکا بە ئاراستەی کاراکردنەوەی پەرلەمان بەڵێ یعنی پێدوایە تا ئێستا ئەو چوار لایەنە بە شێوەیەکی گشتی هەمویان زۆر جددی نین بەیەکەوە بۆ کاراکردنەوەی پەرلەمان
بلي زدين من بيم واد زدينو وزورج زدين هم صار لنا بلام رنجنا تواني بوكو بيويس في شعر درز بكن رنجنا تواني بي أوند بيكو دابنيشن قفتو قوب كانوا يك بروجي هاو بش بخنا بردم بارتي ديمقراطي كردستان بوي أو بارتي رازي بكن با عرستي كارا كردوي برلمان بلا سباس تاكم دواتا غرين ولا برز ناس خان سبار بوي كوبونو برزت بيشترين دائم خولي بيشو برلمان بوي کوب پیدوی کوبونو ول دروی هولر کیس مثلا دوی پخسنی پارلمان پارتیو توانه دوخه که چاره سر بکات ام چوار لانه توانه شي کیا کوم زانم طبيعيه مثلا کوبونی پارلمان بلام ابي لنا هولي پارلمان ابريار بدریک کوبونی ده تو لفلان جګه به يعني يعني اشكال يا سي شي بو چوار لانه و ما بي بي رو اني من خالم مش کوم من خد زين 4 سال له پارلمان ما بس واه است كم وای ام يك دو بلام اشكال ني او شکري خانوتي او کوبونو شکرا تو جاریش کاری دی سرکی هریم مته تو او بنا شرعی ازانی ای چون ای کی اقراری امی اسان بکش که تائسه ابی او واجوی اما نه کومال بربستن هرچن من دیسان ایلی ما اگر به تو ارادی که راستقینه هبی لنیوان لانه کانا او بفعلی بر جواندی شخصی و حزبی و بخریت لاو و بر جواندی گشتی بخریت سرو هم بر جواندی کان و بارو دوخینا همواری استی حالی کردستان بخریت بردست چو چه هاولاتیان که براسی ایتر کس لتحمل یعنی ما و اگر سالی پیشو لبدمو یعنی لکردوی خواندن و برو رو روشنی زستان خلق توزه پاری پیبو بی استه او پارج نما چون که استنک هر ربع کراب ربع معاش و نیو معاش بوی مانگانه لکاتی خویا بدری او مانی نو تاو بیشتا معاشی حود مانی امرو تاو بو یعنی کواتا خلق او استبلای خلق و گرنگ صدان کس روزانه با فیسبوک با ایمیل با تلفون تنها ام خساگم الان کی سروکی هریم باب به یک معاشقه من بنه یعنی او نه خلق برسی کراوا او نه خلق گفانی بطال کراوا او نه گوی لقصو دروشم بوا او نه خلقی بینی ولا ارزی واقع عام یعنی هیچ کاری توی و نکردوا متمانی خلق با حکومتو با پرلمانو تناند با حزبکانیش و کوکیویز نماوا لبرو ابي ام حزبانا زياتر بها مو مانو هل يكمان ببي بي جو مسؤوليتي خومان هل يكمان ببي اوي كتشن دور مان هب ولا دروس كني ام قيرانا كلا كبوانا شكو براستي من ام جارج ايليما زور جناحة سي حزبي مدني كندا صلاتي هيزي هبونا بجلا برد سيابوا تو بي ام سانيك سان كي بدو حزب كبس صال حكومتي يعني عن توزيع كبير بين خوان او دو حزب يستيك سان لقنطلي ولا حتى او روجي باره ولا هريم كردستان يوكو يقوابون حتى او روجي باره لبغا وهاتوا بشوار صال لبرلماني كردستان ابوين هر او شوار صالة صالة انا شوار دو مليار دولار و دوانزا مليار دولار و دو مليار دولار ببي برزبونه ولا دو هزار ونو تا دو هزار بانزا باكو جوان هاتو تبردن برلمان فقط امدا هاتي روشن بوا كيما بوجا ما تصديق كردو دواتر متابعه ما نكرو ازاني شو بها درداني هبو لو باريا وبناي بروجو تشن بارا بم لولا روشتوا ان جاور بو سياسه السقطكي نوتو او همو عقديك ان ذاكرا بو بيجي اما بروين ودوا جاريش بو همو رقمه واحزاب كاني خلطان وبرشاو برشاو برشاو تموم جاي كردو قناعتي ان كركا ابولي سربخوها بيوبانو تي خمان فروشين كاتي نوتي خمان فروشرا توشي او كارسات بو كيسبوين نبو جمال لبغا ودي انا بيوندي كان مال مال البغا بو جمال بو بنيري ننو تك او باراكا او باريك اسش ايكا منو كبر يردي بيجني بيشو بهيج جوره كان جار امشم لا انجمني جاب جاك ني خمان لا حزب وتوما من بهيج جوره قناعه بوانيه كبارا لهريم كرسانا نيه بو موچا قينا ناتوان بروجو بكاو 15 مليار او همو 500 بروجو 1000 بروجو ناتوان بكا طاولة قليام بلام اتواني باساني موچبا تقليصاتك او دهات كم او همو بروجو شاك سازي تقديم كرا كواتا من عليهم أبي إرادي كحقيقي هبلم لا ينانا بتايبتي بارتي ديمقراطي كردستان كيتين اجتماعي كردستان شو كأم دولا أنا هتا إسا جمجة كان يان بدسا باريان لا يزيان لا أمسي حزب مدنيش ببيق جماوري كان أبي بيكو أم بيانش حزب بيكو اتفاق كان أجينا وزعي هريمي كردستان زور خرابة بي دواي طوابون شر داعش خراب تربي أجر ركوتنو دانشتنا بي واتفاقنا بي بويا من أمي دوارم پیش اوی گینه اوی عسانی مدنی ببی خوبی شاندان ببی چون که امله هریه میکنی براستی دیمکراسی از معنی بلام نیمانه چون که خوبی شاندان اکین
برد بناء اسوتي طايه اسوتيان ريجينج بي سبي درخت اشكندي بون منابلين خلقي كيا شهيده بي خلق خلقك ما لحفي شباطه شهيد بون كسوكاري ان جبيا سوتا راست بو شتيكي گور بو بلام هيج نكرا بل سباستك نخو بيشاندانه كرما خو بيشاندانه كي مدنيه ڕێپێوانك ندى صلاتك ده صلاتك ديموكراسيه كابو يستبيسي بونه بخو بيشاندان كري هر خوي اميكل رگان نگان دركي ابو حليت سباس دكتور بهار سبارد بوي ك اليتي يالوشانوي حكومه وبرلمان استاو تشوار لان دتوانن اگر جدي بن هم حكومه دم برلمان هالبوشينو بلا الراستي ام اشارت باشتي بن بيش علامي برسيارك الجنابت ما دي تشوار لبي روينا اخوي برلماني كردستان دلای دانشنکانی پارلمان لهولیری پایتخت خب دبی دکرید لکاتی پیویز دال اداره و هولیر انجام بدرد. سری اما دیکه دکرید لکاتی پیویز دال اداره و هولیر انجام بدرد. نیو تو بر زمان دی پارلمان. اگر پیویستی به دنگ دانی هولی ناو پارلمان بی دبی دبوای بیو تایا بر زمان دی پارلمان لاداره و هولیر انجام بدرد. باشه بس بونای کن پیویستی به ونی افو به خب ببوره اینجا کوبنو پارلمان کو نه یاسا پیش عرفه دنگ زور کان و کرسی زور کان نه موقفی خوانی خن موقفی خوانی گنا خی کی کی دخن بورای برز پی مو دبوای ام حزبانه ام چوار حزبا من گلیم لیانا ام چوار حزبا دبوای لو کاتی ک پرلمان پکی خراوتا استا چندیل کو بنوان به کو بکردا بو یک خصنی موقفه کان یان بو دو اجر به کو لگل پارتی دموکراتیک روسانه چکه ام خاونی پروژه هاو بش بوین به کو هی کس ما نو بجوان نه بوین انجا لا لا انسب رد با کو بنوی پرلمان لا کو بنوی پرلمان بون مونله توان متمانه له حکومت بسنلیتو دتوانه ول بروی ام دستور مانیه رګمان لبګری هچشتي امه به یاسا رکراوې پرلمانی کورسان بو خوې بو زورینیت صلاحیت هه هرچی یاسا هه بیګوره بون مونله نالن چې یاسا کاندربکا اتوانین او بندې یاسا سرکاتی هرم تعدیل کینو زور یاسا ایش تعدیل کیکا درګنی یاسا کاندې ته سرکې پرلمان بیکو پرلمان هل بوشن نو حکومت شل بوشن انجا باباس لا یکم دزله کارکشانوی حکومت دزله کارکشانوی حکومت له اساده له برجوندی پارتیا چکه به پیاسا برکارکان دله حکومت یاسای انجمنی وزیران و یاسای سروکاتی ریم الله حکومت دوی دزله کارکشانوا له کارکان بردوام د بیت او کاتی حکومت کی نو دروسه کړ تو ک پرلمان تکاران نبی حکومت کی نو دروسه کواته او حکومت ناجله به بکار برکر الله بردوام به کاتب حمود صلاح تکانی و بردوام به بوید دبی یکم شد پرلمان کارا به اینجا مسئله مطمئن است نه حکومت بینی تعارا و بوی بتوانی حکومتی که تر استان برجونی پارتی اگر پرلمان کارا نکرده بله لبرجونی بوی من دلم دبی ام حزبانه کوب بنو یعنی لروی سیاسی لروی اسایی شو سری باب تکب کنو بریار ورگرند دست باب سپاس تکم کاتم کم ما شکر خان زور بکرتی کاتم کم ما و سبب بوی که تارسر تیه آیا کامیان تارسر لوشانوی حکومت یا خود کاراکنوی پارلمان کامیان دوخی خلق برو باش دروا باش دمان و تی بکرید بله من پیم مالب قناغا باشترین تارسر کاراکنوی پارلمانا و دانشتنو گفتو گو کردن لان سیاسی کن بو بزودترین کات کاراکنوی پارلمان و دوی اوش ام گفتگویانه بردوام بن لو ساره سرکرنی سردم چشکان و پرلمان بکری با مرجعیتی یگلای کردنوی سردم چشن توایو نشتمانی کان بلام وکو بهار خان و تیمن پیما لحالتی زور یأس و زور نا امیدی نبی من پیما حلوشانوی حکومتو اما ساره سر نابه بلام وکو بری تو لنا ساری رنگ پنا بو زور شد بی بلام دوازار نتیجه کشی باج نبی من پیم وای تاره سری اساسی کارا کردنوی پرلمانه و پرلمان بکریتا شین یگلا کردنوی سرزم چیشان اجتماعی و نتو یکانو و تاره سر کردنی قیرانی دارای بله برس شکری شیخان اندامی پرلمانی کنستان زو سپاس با برستان که لحولی رو لگل مامو هر زو سپاس با رگل برزان ناسک توفیق اندامی پیشوی پرلمانی کنستان دکتورا بهر محمود اندامی
پارلمانی کوردستان که لستودوی سرکی لگل مامو سپاسیش بوی بینرانی برایست که تاکوی استر لگل مامو تا برنامه ایشتر خواهتن لکن.